ئەنکارە نیاز و خۆشەویستم کاتان باش، هیوادارم سەرکەوتوو بن و سوود لەم بابەتانە ببینن. ئێستا ئەم بابەتەی کە بۆتان ڕیکۆرد دەکەم ئەمیش کۆمەڵی هەڵبژاردنە کە پەیوەندی بە هەرسە ئیپیسۆد 1 و 2 هەیە. بە ئیپیسۆد 1 دەست پێ ئەەکەین. ئیپیسۆد 1 یەکەم هەڵبژاردنەی The name of the inn was هەڵبژاردنەکان The Admiral Benbow. ئاگاد لێبێ لێرە لە یونیتی لە ئیپیسۆد 1 ناوی ئینواتە میوانخانەکە ئەدمیراڵ بینبۆیە، بەڵام لە یونیتی 3 سپای گلاس ئینمان هەیە. ئەمەیان کە سپای گلاس ئین کە لۆنگ جۆن سیلڤەر کە دەریاوانەیە قاچەکە ئەیبا بەڕێوەی ئەوە لە ئیپیسۆدی 3 بەڵام ئەمەی ئیپیسۆدی 1 ئەدمیراڵ بینبۆیە. بۆشایی was a strong heavy man with a long hair and an old blue coat. He had a long scarf from a sword across one cheek. ئەمە وەسفی کاپتنە. کاپتن بیل کاتێک کاڵێ پیاوێکی بەهێز لەگەڵ قژێکی درێژ و چاکەتێکی کۆنیشین لەبەرا و شوێنێکی برینی چاک بۆ بەسەرێکێ لە ڕوومەتەکانێتی. ئەمە کاپتن بڵە. سێهم the captain arrived with his sea chest یعنی سندوقە دەریایەکەی کە گەشتە ئەدمیراڵ بینبۆ سندوقە دەریایەکەی پێبوو. Bill بۆشای from a sword across وتمان ئەمە Bill had long scar واتە شوێنی برینێکی چاک بووەوە. خۆی wound یعنی برین، بەڵام کاڵێ سکار برینە و چاک بۆتەوە واتە شوێنی برینی چاک بۆی درێژ. from a sword کە بە شمشێر وای لەکراوە across one cheek. لێران نەیوتۆ ئایا چێکی ڕایت یان لێفت، هەڵێ one cheek واتە ڕوومەتێکی. Bill knocked on the inn door and when Jim's father opened the door called roughly for rum. کاتێک یای لە دەرگای میوانخانەکە باوکی جیم دەرگاکەی لێ کردەوە، یەکسەر هاواری کرد بۆ شەراب. The captain seemed to like the bay and its cliffs because بۆچی حەزی لەو نۆکەندە بوو لەو بەنداوە بوو کاپتن؟ لەبەرەوەی it was quiet شوێنێکی هێمن و بێدەنگ بوو and he could watch the ships out of sea و ئێشتاین لێوە چاودێری کەشتەکان بکات لە ناو دەریادا کەواتە both of them. حوتەم back at the inn every evening he used to drink and sing a tale frightened stories. کاتێکە گەڕایەوە هەموو ئێوارەیەک ئەی خواردەوە و گۆرانیەوت بە چیرۆکی ترسێنەری ئەگێڕایەوە. بۆچی بوو؟ وتی ordered everyone to hear in silence کە ئاماژەیەوە بۆی کە هەموو کەس بێدەنگ بن و گوێ لەو بگرن. Jim realized that the captain was nervous about other sailors and he was especially worried about a seaman who was blind-fingered, a seaman who had lost 2 fingers, a doctor called Livesey, a seaman who had 1 leg. A seaman who was blind ئەمانە کە لە پیاوە کوێرەکە ئەترسا. دوای ئەوە the old sailor offered to give Jim a silver 4 penny every month. ئەم دەریاوانە پیرە وعدی دا بە جیم کە هەموو مانگێک 4 پێنی سیلڤەری بداتێ، زیوی بداتێ. if we would keep an eye open ئەگەر چاوکراوە بێ. بۆچی؟ a seaman with 1 leg. a seaman who with 1 leg ببورە ئەمان
کە چاودێری بکە بۆ چ شتێک بۆ ئەوەی کە دەریوانە یەقاچەکە ببینێت هەموو مانگێت 4 پێنی زیوێداتێ. The captain Bill asked Jim to keep an eye open and look for sailor with one leg. هەمان ئەو پرسیارەیە کە بە شێوەی تر دووبارە بۆتەوە. They were about hanging storms at sea and terrible crimes. ئەڵێ دەربارەی هەڵواسین و زریانی ناو دەریا و تاوانی مەترسیدار بوون. The captain Bill's frightening stories of the sea. واتە چیرۆکە مەترسیەکانی کاپتن لە ناو دەریا دەربارەی ئەو شتانە بوون. The black dog frightened stories of the sea. ببوورە 12. When the doctor refused to listen to a story by the captain, کاتێکە دکتۆر ڕەوزیەوەی کە گوێ لە قسەکانی کاپتن بگرێت. The captain got very angry and nearly attacked them with a knife. کاپتن زۆر تووڕە بوو و هێرشی کردە سەری بە چەقۆ. One day when the captain was out watching ships, ڕۆژێکیان کاتێک کاپتن لە دەرەوە بوو چاودێری کەشتەکانێکە کرد. A horrible looking man called Black Dog arrived. پیاوێکی مەترسیدار کە شێوەی ترسناک دیار بوو دەرکەوت کە ناوی Black Dog بوو. The man whose 2 fingers were missing from his left hand, ئەو پیاوەی کە دوو پەنجەی لە دەستی ڕاستی ئەگەر لێبێ ئەڵێ left hand نەک right hand ئەم لێفتە بکرێ بە right غەڵەتە بێ کێ بوو کەوەی کە لە دەستی ڕاستی دوو پەنجەی نەمابوو Black Dog بوو. The person who came to the Admiral Bimbo and had a sword fight with the old sailor, ئەو کەسەی کە ها بۆ Admiral Bimbo بۆ میوانخانەی Admiral Bimbo و لەگەڵ کاپتەنا بوو بە شەڕشمشێریان Black Dog بوو. Black Dog hid behind the door. بۆچی Black Dog لە پشتی دەرگاکە خۆی شاردەوە بەرجیمی لە پشتی دەرگا خۆم بشارینەوە to surprise the captain on his return. بۆی سورپرازێ بکات کاتێک کە کاپتن لە گەڕانەوەی کاپتندا. When Captain and Black Dog met first they were talking quietly, but then they started arguing and sword fighting together. یەکەم جار کاتێک کە Black Dog چای بە کاپتن کەوت بە هێواشی قسەیاندا کرد بە هێمنی قسەیاندا کرد بەڵام لە ناکاو دەستیان کرد بە جنێ و شەڕەشمشێر بەیەکەوە. Jim learned to stay away from Billy Bones because he didn't speak when spoke to. Jim ڕاهات بوو کاتێک کە کاپتن قسەیە کرد لێ دوورەکەوتەوە because he didn't speak when spoke to چونکە قسەی ناکرد کاتێک کە قسەی بۆ بکرایە. The old sailor used his sword in his fighting with Black Dog. Old sailor واتە کاپتن شمشێرەکەی بەکارهێنا لە شەڕ لە بەرامبەر Black Dog. After the fight, لە دوای شەڕەکە Black Dog ran away with blood streaming from his shoulder. کاتێک کاپتن و Black Dog لە ژوو بوو بە شەڕیان لە دوای شەڕیان کرد Black Dog بەڕاکردن ڕۆژ لە دەروی میوانخانەکە و خوێن لە شانی هاتە خوارەوە. Here is like a fair wind و ئەمانە چی بوون؟ They were tattoos on Bill's arm. ئەمانە خاڵ بوون تاتو بوون لەسەر قۆڵی Captain Bill. After the first stroke, Dr. Livesey advised Bill to lie in bed for 7 days. دکتۆر داوای لێ کرد لە دوای یەکەم جەڵدەکە لێیدا دکتۆر داوای لە کاپتن کرد کە بمێنێتەوە لە جێگادا بۆ ماوەی 7 ڕۆژ. 7 days یان a week. هەچ کامێکیان بێ ڕاستە. At about midday لە نیوەڕۆیە بوو Jim went to see the captain. چوو کاپتن بێنە. He seemed both weak and excited. ئاگا لێبێ. Both weak and excited. When first Jim saw the captain after the fight, کاتێکم جار Jim لە دوای شەڕەکە کاپتنی بینی. The captain told Jim about his secret and the men who were looking for him. اینجا کاپتن دەربارەی ئەو نهێنی خۆی پێوت و ئەو پیاوانەی کە بۆچی بەدوایە دەگەڕێن. The captain told Jim what Black Dog and other sailor want is all sea chest. کاپتن ئەوەی بە Jim وت کە Black Dog و دەریاوانەکانی تر چیان لەوێ his all sea chest کە
سندوقە دەریایە کۆنیەکەیان ئەوێت. The captain promised Jim بۆ شایەی if he bring him a glass of rum for Guinness, a golden guinea. The captain wanted Jim to go to the doctor to get the magistrate. بۆچی لە حاڵەتێکە کاپتن داوای لە جیم کرد کە بچێت بۆ لای دکتۆر بۆی پیاوانی پۆلیس بێنێ. When Jim saw Black Dog, when they got to the black spot on the captain, when Jim saw the sailor with one leg, all of them. یعنی لەم سێ حاڵەتە کە داوای لەکە بچێت بە دکتۆر بڵێت و پیاوانی یاسا و پۆلیس لێ ئاگادار بکاتەوە. Captain Bill was Flint's first mate. The black spot پێشتریش ئاماژەمان پێ کردووە شێوەی black spot شێوەیەکی سێرکڵەری هەیە یان ڕاوندی هەیە واتە شێوەیەکی خڕی هەیە دیوێکی ڕەشە واتە kind of warning واتە ئاماژەیەکە بۆ ئاگادارکردنەوە بە شێوازە یاساییەکەشی وەختی خۆی چۆن دراوە بە کەسی ئەو کەسەی black spoتی بردەوە بۆ کەسی بەرامبەر بە دەستی ڕاستی یاوێتی پێی بەڵام ببێ ئەو بە دەستی چەپی لێ وەرگرێت کە ئەمە ئاماژەیە بۆی کە تۆ کەسێکی خراپی و داواکراویت. If Bill gets the black spot ئەگەر Bill Captain Bill black spoتی پێگەی it means they are coming to get him and what he has got. واتای ئەوە هاتوون ئەو بەرن و هەچیشی هەیەتی. Blind Pooh gave the Captain Bill the black spot. ئەو کەسەی black spoتی دایە دەست Captain Bill ناوی پوو بوو یان blind man یان blind Pooh یان پوو بەتەنیا. Billy Bone had lost 2 fingers, tattoos on his arm, a scar on one cheek. بیوسی ڕاستەکەیە سێ تاتو یان several tattoos لە کتێبەکە لە several tattoos on his arm واتە چەند تاتوویەک کە ناوەکانی شێڵێ سێ دانەیە لەسەر قۆڵی بوون و شوێنی برینەی چاک بووە لەسەر ڕوومەتێکی کەواتە بیوسی ڕاستە. The day after Jim's father died, ئەو ڕۆژی دوایەوەی کە باوکی جیم مرد, the captain started coming downstairs again to drink and sing. کاپتن هاتە خوارەوە و دەستی کرد بە خواردنەوە و گۆرانی وتن. After his fight with Black Dog, the captain was very weak and getting weaker. لە دوای شەڕەکەی لەگەڵ Black Dog کاپتن بەرەو لاوازی و لاوازتر ئەڕۆی but he sat there بەڵام لێدانیش بوو with his sword and ready for the trouble بەڵام بە شمشێرەکەی ئامادە بوو. Several days later when Jim was standing at the door and چەند ڕۆژە دواتر کاتێک جیم لە دەرگای میوانخانەکە وەسا بوو a horrible man arrived پیاوێکی ترسناک هات and ordered Jim to take him to the captain کە داوای کرد کە ئەمری کرد بە جیم بیبا بۆ لای کاپتن. Blind Pooh was walking tapping a stick in front of him. ئەمە پیاوەکەرەکەی کە تەقەی گۆچانەکەی هات کە لە بەردەمی ڕۆی. The pirate who brought a black spot to Billy Bones was ئەو چەتەیی کە black spoتی هێنا بۆ Billy Bones چی بوو blind واتە کوێر بوو. When the blind man put something into the frightened captain's hand, کاتێک کە پیاوەکوێرەکە شتێکی خستە دەستی کاپتنەوە, the blind man immediately left the inn. دەم و دەست یەکسەر ئەو میوانخانەی بەجێهێشت و ڕۆی پیاوەکوێرەکە واتە پوو. After reading the black spot, the captain said that he had got time till 10 o'clock. کاتێک کە خوێندەوە سەرێکی دەستی کرد و خوێندەوە کاپتن وتی کاتی تا سەعات 10 هەیە. According to the black spot that was given to the captain, he has got 6 hours. واتە لە سەعات 4 بووە ئەمەی پێداوە چونکە توی تا سەعات 10 کاتەیە و لێرە شەڵێ بە گوێرەی بلاک سپۆتەکە کە دراوە بە کاپتن تەنها 6 ساعتی بەدەستەوە بووە واتە 6 ساعتی واتە لە سەعات 4 پێی دراوە.
When the captain looked down at the thing in his hand and saw the black spot, کاتە کاپتن سەیری ناودەستی کرد و سەیرێکی black spotەیە کرد لە ناودەستیا, he cried something about time and fell to the floor dead. هاواری کرد دەربارەی کات و کەوتە سەر زەویەکە و مرد. The died because of he died ئەمکەین بە he died لەبەر چی مرد؟ لەبەرەوەی جەڵدەی هەبوو. I told him drinking rum would kill him and it nearly has. دکتۆر لێڤیسی ئەمە قسەی عادەتەن لە بینی دوو inverted comma دوو کۆمای هەڵگەڕاوە ئەمە قسەیە ئەڵێ پێم وت کە ئارەق ئەیکوژێ و نزیکیشە کە ئەمە دکتۆر لێڤیسی ئەم قسەی کردووە. ئیپیسۆدی دوو Jim told his mother everything that happened to the captain. جین هەموو شتێکی دەربارەی بە دایکی و دەربارەی کە لە کاپتن ڕوویدا. Jim and his mother first decided to go to the nearest village to get help. Jim لەگەڵ دایکە یەکەم جار بڕیاریاندا بچن بۆ نزیکترین لادێ کە داوای یارمەتی بکەن. After Captain Billy's death, Jim and his mother decided to go to the nearest village, then open the chest. یەکەم جار دوای مردنی کاپتن بڕیاریاندا بچن بۆ نزیکترین لادێ و دواتر سندوقەکە بکەنەوە. When Jim and his mother went to the village asking for help, کاتێ جیم و دایکی چوون بۆ ئەو لادێ داوای یارمەتی بکەن, no one was returned with him to the inn. کەس لەگەڵیان نەگەڕا بۆ میوانخانەکە. People from the village didn't want to return to the inn with them because خەڵکی لادێکە نانویست لەگەڵیان بگەڕێنەوە. بۆچی؟ لەبەر ئەم سێ هەڵبژاردنە هەرسێکی ڕاستە. Some of them heard of the Captain Flint. هەندێکیان دەربارەی Captain Flint بیسیبیان. Some had seen strange men on the road that day. هەندێکیان چەند پیاوێکی غەریبیان بینی بوو لە سەرڕێگەکە. Some had seen a ship in the nearby. هەندێکیان کەشتێکیان بینی بوو لە نزیک بەنداوەکە. کەواتە هەرسێکی ڕاستە. When Jim and his mother were in the village, کاتێ جیم و دایکی لە لادێکە بوون, لێرە ئەیوبی ڕاستە. A man helped them by giving Jim a gun. پیاوێک یارمەتی جیمیە کە چەکێکی دا پێی. Only a woman helped them by giving Jim's mother A boy gave help as he said he would ride to the doctor's house to get help. وە کوڕێکی یارمەتی وت یان کەوتیم نەچوون بۆ ماڵی دکتۆر بۆی داوای یارمەتی لێ بکەن. When Jim and his mother returned to the inn, کاتێ جیم و دایکی گەڕانەوە میوانخانەکە, first they went to the room where the captain lay. یەکەم جار چوونە ئەو شوێنەی ئەو ژوورەی کە کاپتن لێی کەوتبوو. On one side of the black spot were these words. لەلایەکی black spotەکە نووسا بۆ موشانە, you have till 10 tonight. تۆ هەتا دەیشەوت هەیە. It was about 6 o'clock when Jim found the key to the captain's chest on a piece of string round his neck. نزیک سەعات 6 بوو کاتێ جیم کلیلی سندوقەکەی کاپتنی دۆزیەوە کە بە پەتێک لە ملیا بوو. The chest was old and well used and it had letter B burned on it. سندوقەکە کۆن بوو, بەباشی بەکارهاتبوو و لێتەر B لەسەر سووتێنرا بوو, هەڵقۆڕرا بوو, باڵکۆڕین سووتێنرا بوو. In the chest were too many things. لە سندوقەکە شتی زۆر تیا بوو. ئەمە هەمویان هەڵبژاردنەکان هەمووی ڕاستە لێرە. There was an old Spanish watch. ساعتێکی کۆنی ئیسپانی. There was a large piece of silver. کە پارچەیەک زیوی گەورەی تیا بوو. When Jim and his mother were running towards village, کاتێ جیم و دایکی ڕایان کرد بەرەو
لادێکە Jim's mother fainted. دایکی جیم بورایەوە. When Jim's mother fainted, کاتێ دایکی جیم بیورایەوە, Jim pulled her under the nearby bridge. یەکسەر جیم ڕاکێشایە پردێکی نزیک کە لەوێ بوو. When Pooh and the men arrived at the inn, کاتێ پوو پیاوەکانی گەشتنە میوانخانەکە, واتە پیاوەکە جۆرەکە کە گەشتە میوانخانەکە لەگەڵ پیاوەکانی, most of them went inside. زۆربەیان چوونە ژوورەوە. When Pooh's men went inside the inn first, کاتێکە پیاوەکانی پوو چوونە ژوورە یەکەم جار, they found the dead captain's body. یەکسەر لاشە مردووەکەی کاپتنیان دەست, هاوریان کەوتیان کاپتن مردووە. When Jim and his mother had counted out about half of their money, کاتێ جم و دایکی نیوەی پارەکەیان ئەژمارد, the blind man stick, they suddenly heard the tap-tapping of the blind man's. گویان لە دەنگی گۆچانی پیاوە کوێرەکە بوو کە دیسان هات. The leader of the law officer followed the pirates when they ran away from the Admiral Bimbo. سەرۆکی پیاوە یاساییان, سەرۆکی شۆرتەکان یان سەرکردەی پۆلیسەکان دوای چەتەکان کەوت کاتێ کە لە میوانخانەی ئەدمیرال بیمبۆ هەڵهاتن. Jim wanted to get the packet he had taken from the chest to Dr. Livesey. Jim ویسی ئەو پاکەتەی کە لە سنوورەکە دەرێنا یوە بۆ دکتۆر لیڤسی. Pooh died when he fell under her horse. کاتێک کەوتە ژێر ئەسپەکەوە, Pooh واتە پیاوەکوێرەکە مرد. Jim and Mr. Dance found the squire having dinner at Dr. Livesey's house. Jim لەگەڵ Mr. Dance ئاغایان بینی کە خەریکی نانخواردن لە ماڵی دکتۆر لیڤسی. The squire Trilwani, Agha Trilwani was a tall, strong man with eyebrows that were ئەمە وەسفی ئاغا تریلوانیە. When Dr. Livesey said that he had information in his pocket about the place of the treasure, he meant the pocket covered in cloth. کاتێک کە دکتۆر لیڤسی وتی کە زانیاری هەیە دەربارەی و پاکەتە وە شوێنی گەنجینەکە, مەبەستیەوە بوو the pocket covered in cloth, ئەو پاکەتەی کە بە کاغەز بە قوماش پێچرا بوو. The packet which Jim took from the sea chest, ئەو پاکەتەی کە جیم لە سنووقەکە دەریاکە دەریێنا, contained چی تیا بوو, many small objects, زۆر شتی بچووی تێدا بوو. The red cross in the southwest showed the place of the red cross in the southwest showed the place of a bulk, some silver. The red cross which were drawn on the map showed the buried weapons. Weapons. The second red cross on the treasure map showed where some silver was buried. حوتم نیەمە ژمارەکەی دەرنەچۆ بوورن چنەما. The book which was in the packet which Jim took from the packet, ئەو کتێبەی کە لە پاکەتەکە جیم دۆزیەوە چی تێدا بوو, کە دەفتەرێک بوو, Captain Bill's account book, واتە دەفتەری حسابی کاپتن بڵ بوو. The name in the book were the ships that Billy Bones sank. ئەو ناوانەی کە لە ناو ئەو کتێبە بوو ناوی ئەو کەشتیانە بوو کە کاپتن بڵ غەرقی کرده بوون. There were detailed notes and instructions on the back of the map. لە پشتی خەریتەکە کۆمەڵی ڕێنمایی و شتی تەفاسیلتری تێدا بوو کە باسیە کرد. At the very bottom of the chest, لە ژێرەوەی سندووقەکە چی تێدا بوو? There was a heavy bag that held gold coins.
There was a packet covered in clothes. هەردووکیان. The number in the book showed ئەو ژمارەی کە لە کتێبەکەدا بوون چیان پیشان دەدا ئەیوسی ڕاستە the money that Bill took from the ships ئەو پارانەی کە کاپتن لە کەشتیەکان بردبووی the ships that Bill sank و ئەو کەشتیانەی کە ئەو غەرقی کردبوون لە بەحردا. The doctor opened the rolled up paper. دکتۆر وەرەقە پێچاوی کرد و and they saw a map of an island. و نەخشەی دوورگەکەی بینی. Jim's mother ئەمان بگورە ئەمان هەڵەشاردنە ئەویان نەمەس. In their voyage, Jim would be cabin boy. لەو گەشتیانە Jim ئەبێ بە cabin boy. In their voyage, the squire would be the admiral. ئاغا squire خۆی بێ بە ئەدمیراڵی ناو کەشتێکە سەرکردەی کەشتێکە. You must take the money and run on. I feel I am going to faint. ئەمە جیم بە دایکی بە جیم ئەڵێ پارەکە بڕۆ هەڵبێ ڕاکە من خەریک ئابوورێمەوە. The bay and his mother can't be far away. We almost have it and you want to run away. پوو واتە پیاوەکوێرەکە بە پیاوەکان ئەڵێ جیم لەگەڵ جیم زۆر دوور نەکەوتونە دایکی و جیم کۆنە دوور نەکەوتنەتەوە لازا لەتوانین دوایانکەین و بیانگرین. ئیپیسۆدی سێ The Sea Cook چێژێنەری دەریا. It took exactly 3 weeks until they were ready to go to sea. 3 هەفتەی خایاند هەتا کە چوونە ناو دەریاوە. A ship was being prepared by the squire. کەشتێکە لەلایەن ئاغا سکوایر تریلوانیەوە ئامادەکرا. During the 3 weeks, Dr. Livesey had been called to London. لە ماوەی 3 هەفتەیەدا دکتۆر لیڤەیسی بانکرا بۆ لەندەن. During the 3 weeks until the ship was being prepared, لە ماوەی هەفتەیەدا هەتا کەشتەکە ئامادەکرا Jim lived at the hall spending hours looking at the map and imagining the details. Jim لە هۆڵەکە دانیشت بوو و چەند کاژمێری بەسەر ئەبرد و خەیاڵی ئەکردەوە سەیری نەخشەکەی کرد و خەیاڵی کردەوە لە هەموو شتەکان. The squire bought the ship with the help of his old friend Blandly. بە یارمەتی هاوڕێکۆنەی کە ناوی بلاندلی بوو ئاغا کەشتێکەی کڕی. The squire asked his friend Blandly. Squire ئاغا داوای لە ئاغا تریلوانی داوای لە هاوڕێکۆنەکەی Blandly کرد to send a ship if they didn't come back in the end of August. ئەگەر تا کۆتایی مانگی ئۆگەست نەگەڕانەوە کەشتەی تر بنێرێ بە دوایاندا. Blandly found Captain Smollett and was asked by the squire to send a ship. Look for them later. The ship's name کەشتێکە ناوی هیسپانیۆلا بوو. Long John Silver helped the squire to find the whole crew. لێرە دەریاوانی ترێک کە کۆن دەریاوان بووە سە خاوەنی میوانخانەی سپای گڵاسئنە. لۆنگ جۆن سیلڤەر کە پیاوەیە قاچەکەی کە شوێنەی قاچەکەیە یارمەتی ئاغایدا لە دۆزینەوەی هەموو تاقمی کەشتێکە. The man who would be the ship's cook ئەو کەسێک کاوێ بە چێژلێنەری ئەو پیاوەیە بە چێژلێنەری کەشتێکە لۆنگ جۆن سیلڤەر بوو. Blandly helped the squire to find the captain. Blandly یارمەتی ئاغایدا لە دۆزینەوەی کاپتن. Blandly is a little too serious. کەمێک زۆر جدیە but an excellent man, a real treasure. گەنجینەیەکی ڕاستەقینەیە. پیاوێکی زۆر باشە نایابە. After breakfast, the squire asked Jim to take a note. لە دوای نانخواردنی بەیانی ئاغا داوای لە جیم کرد کە نامەیەک بنێرێ بۆ Long John Silver. Long John Silver was a man whose left leg کە قاچی چەپی was cut off near the top لە بەشی سەروی ڕانی قاچی چەپی پەڕیوە and under his left shoulder he carried a crutch on which he moved about easily کە داشەقی لە ژێر شانی چەپیا بوو کە بۆیە ئەوی توانی بە ئاسانی بجوڵێ. ئەمە Long John Silver. The Spyglass was the name of a hill in the Treasure Island. John Silver's Inn
هەردووچیان وەگردەی ژێ لە ترێژە ئایلەند ناوی سپایگلاسنە و میوانخانەکەی جۆن سیلڤەری شەرناوی سپایگلاسنە. From the very first, Jim had read about Long John Silver's until 1 year later. Jim had been frightened because Jim کە لە نامەکە دەربارەی Long John Silver خوێن لە چی ترسا. Jim thought پێی وابوو that the man might be the one-legged man that the captain had told him about. کە لەوە ترسا کە ئەو پیاوەیە قاچە بێ کە کاپتن لە سەرەتادا دەربارەی باسی کردبوو. When Jim was talking to Silver in the end, کاتێک Jim قسەی لەگەڵ سیلڤەرە کرد لە میوانخانەکە, Jim saw Black Dog on the other side of the room. لە بەشەی تیژوورەکە لای تیژوورەکەەوە لە پڕا Black Dog-ی بینی. Jim saw Black Dog for the second time. Jim saw Black Dog for the second time in the Spyglass Inn. بۆ جاری دووەم لە Spyglass Inn Black Dog-ی بینیەوە. جاری یەکەم لە ئەدمیرال بین بۆ جاری دووەم لە Spyglass Inn. Silver sent Harry to catch Black Dog. جۆن لۆنگ سیلڤەر لە میوانخانەکەی خۆی کاتێکە ژیم وتیەوە بلاک دۆکە ڕای کرد کەسێک کە ناوی هاری بوو لەوێ بوو نادی to catch Black Dog بۆی بلاک دۆگ بگرێت but he had come back empty hands. بەڵام گەڕایەوە بە دەستی بەتاڵ. Everyone on board by 4 this afternoon. This sentence was said by ئاغا وتی هەمووتان هەرێکە لێەوە بێ سەعات 4 تا سەعات 4 لە سەر کەشتێکە بن. Was ship's Mr. Arrow was the ship's officer and was a brown wholesaler with earring in his ears. Mr. Arrow کەسێک ناو کەشتێکە ئەمە وەسفەکەیەت. He was a brown wholesaler کەسێک پێسقاوەیی بوو و گوارەیەک لە یەکێ لە گوێکانیا بوو. Jim noted that Mr. Arrow and the squire were very friendly. Jim تێبینیەوەی کرد کە Mr. Arrow ئاغا زۆر هاوڕێن. The captain took the job under the sealed order, which means بۆچی ئەویست کە ئەمە بەنهێنی بمێنێتەوە. He didn't know where he would go. نەیەزانی کە بۆ کوێ ئەچن. The captain did not like the voyage because حەزی لەم گەشتە نەبوو کاپتن. بۆچی؟ It was a treasure voyage. لەبەرەوەی ئەمە گەشتی گەنجینەیە which was too dangerous. کە ئەمە زۆر مەترسیدارە. Especially if it is secret. بەتایبەتی ئەگەر نهێنی بێت. لێرە نەمانووسیوە. The captain didn't like the crew because captain حەزی هیچ لەو دەستەیە نەبوو کە هەڵبژێرابوون لەبەرچی he couldn't choose them. لەبەرەوەی خۆی نەیتوانی بوو هەڵیان بژێرێت. Captain Smollett knew from the member of the crew. Captain Smollett لە دەستە و ئەندامانی دەستەکەەوە زانی کە they were going to find the treasure. کە ئەوانە چن بۆ دۆزینەوەی گەنجینەیەک. The captain did not like the officer, Mr. Arrow. Didn't like the officer, Mr. Arrow. Captain حەزی لە Mr. Arrow نەبوو. خۆش نەوێت. He was too friendly with the crew to be a good officer. لەبەرەوەی زۆر هاوڕێی دەستەکە بوو. هاوڕێی هەموو تاقمەکە بوو. When Captain Smollett told the squire that he didn't like the voyage, the crew and Mr. Arrow, the doctor asked for explanation. کاتێککە Captain Smollett وتی من حەزم لەم دەستێ و لەم گەشتە و لەم Mr. Arrow نییە, دکتۆر لیڤسی داوای ڕوونکردنەوەی کرد. At first, the doctor thought that only Long John Silver was honest. یەکەم جار دکتۆر پێی وابوو کە Long John Silver کەسێکی دەستپاک و ڕازگۆیە. بەڵام the captain and Silver were honest. بەڵام دواتر بۆی دەرکەوت کە کاپتن سمۆلەت و Long John Silver هەردووکیان کەسێکی ڕازگۆن. بە هیوای ئەوەی کە کاتێکی خۆشتان بێتە سەر و سوودان لێبینی بێت و کاتێک خۆش بۆ هەموو لایەکتان.